دۆخی کۆلێرا لە شاری سلێمانی لە ئێستادا لە کۆنتترۆڵە و بۆ خۆتان باشە زان و ڕووماڵی هەموو حەدەسەکەتان کرۆ لە سەرتاوە کە دوو هەفتەی ڕابردوو دەخۆشی سکچوونی تون لە ناو هاوڵاتیانی شاری سلێمانی لە تەمەنە جیاجیەکانە بڵاو بووە بە یەکێ لە هۆکارەکان یا لە نەخۆشەکانی ئەو سکچوونە بەتای کۆلێرا تێدا دەزیشان کرا و دڵنیا کرا لەیان شاری بەغدادەوە ئێمە لەو ڕۆژە لە سەرەتای هەڵسەر هەڵدانی نەخۆشەکە و دواتریش کە یەکلایی بووکە کۆلێرای نەخۆشەکە دژنەکانی تەندروستی و لە بەڕێوەبەرایەتی پلانی باشی بۆ دانرا و بەخۆشتان ئەزانن دواتر لە وەزاری تەندروستی هەم نیژنێکی باڵا دادەستنیشان کراوە لە خودی جەنابی وەزیر و بەندە و سەرجەم بەڕێوەبەرە گشتی و ڕایۆشکارەکان دواتر هەموو شارێک لەلایەن پارێزگار یاخود سەرپەرشار ئیدارەکەوە سەرپەرشتی دەکرێت شاری سلێمانیش بۆ خۆیان دژنەی تایبەتیان دروست کردووە بە سەرپشاری بەڕێز پارێزگاری سلێمانی و خودی بەڕێوەبەری گشتی سلێمانی لە زائیدن ئەو فەرمانگانەی کە پەیوەندیدارن و وە هەمان کاتە جێگری بەڕێوەبەر و یاریدەری بەڕێوەبەرەکان نێدراونەتە سەر سەرجەم ئەو خەزاناحانی کە هەیە بووی بتوانیت بزانین ئێستا باردۆخە لە دەوروبەری شاری سلێمانیشە لە چ ئاستێکایە لەناو شاری سلێمانیە ڕاستە ڕێژەکە بەردەوام لە تۆمارکردندایە بەڵام جێگای مەترسی نیە کە ئێمە دەڕاوچێ بۆ هاوڵاتیان دروست کەین تەنها پێیان دەڵێن پێویستە ئێوە ڕەچاوی پاک و خاوێنی و خۆپارێزی خۆتان من لە خودی بەکارهێنانەکانی تاکەکەسی تا خێزانتان ناو کۆمەلگاکانتان دواتریش ئەو ڕێکارنی گراوەتە بەر و لەگەڵ پێداویستیەکانی کە دابین کراوە هەم بۆ شیکاری هەم بۆ دۆزینەوە هەم بۆ چارەسەری هەمووی دەستەبەرە و توانراوە تا ئێستا باردۆخەکە لە کۆنتترۆڵ دەرنەچووە.